دخايلو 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 خايلو چمي چتلي چمكايو. بەخێر بێ سەرچاو. وەڵا بەخۆی لاوک لە لاو هاتیە، لاوک و لە دەشتی بادینانیشە، زیاتر پەیوەستە بە دەشتی بادینان. هەموو گەورە لاوکە لاوک بێژەکان ئی ئەو دەڤەرە بووینە، زیاتر پەیوەستە بە دەڤەری بادینان. بەڵێ. ئەگەر کۆپلێکمان پێشکەش بکەیت. دخايلو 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 خايلو چمي چتلي چمكايو بربنا خيلو چمي چتلي كزي خير خون جوابك اشغال عبدو ببرامي ببدولاتي غريبان غربة كاري خوبك خيلو بله بنده رامیه بده چه گرانه و بار دسته من کلم چه دارزی دوار خایلو ده خایلو ده خایلو بواز کتی مغریبی.